لەبەرە و گەرنەی دەمرم، پڕ لە مەرزان و زیوە. لەبەرە و گەرنەی دەمرم، پڕ لە مەرزان و زیوە. سینگی باغ و بێستانە، تێیدایە خۆخ و میوە. وەک شێتانم لێ هاتیە، لەو ڕۆژەیە کچەم دیوە. سووتام ئاگرم تێبەربوو، عومرم گەیشتە نیوە. دەڵێی غەم و مەینەتی بەسەر مندا باریوە، بەسەر مندا باریوە. ئای ئاگری بەردان لە جەرگم، وشەی ئەو چاوە ڕەشە. لەبەر ڕوخسارت دەبم وەک مانگی چاردەی گەشە. هەزار خۆزگەم بەو کەسەی شەوێ تۆی لە باوەشە. لەبەر ئەو زولفەت دەمرم لەسەر شانت دوو بەشە. ناوێرم پێ بڵێم ماچێ دەیکاتە مناقەشە. هەزار ماشەڵا جوانە، جوان و بێ غەل و غەشە، جوان و بێ غەل و غەشە. ئای لەبەر سەر کوڵمەی دەمرم، سپیە دەڵێی کاخەزا. لەبەر سەر سینگی دەمرم، دەڵێی بیستان و ڕەزا. دەڕوە خۆی دەلەنجێنێ، دەڵێی گیسکی مەرەزا. لەبەر چییە نازانم بێتاقەت و وەڕەزا. ئەو دونیایە بێ باڵات وەک زیندان و قەفەزا. بە نیگای چاوت مەستم، لێوت بکە بە مەزا. بە نیگای چاوت مەستم، لێوت بکە بە مەزا. ئای لەسەری سوخۆڕایی بێ هۆ دڵم دەشێنێ. خەریکی ئینتەرنێتە ئێستا هیچ کەس نادوێنێ. دەڕواتن بۆ هەر شوێنێ، مۆبایلەکەی دەردێنێ. ڕسمێکی سێڵفی دەگرێ، لە ستاندای دەبەزێنێ. هەر کەس وەک من بیبینێ، سەری لێ سوڕ دەمێنێ. هەزار خۆزگەم بەو کەسەی شەو لەگەڵ خۆی دەنوێنێ. جوانی وەک تۆم نەدیتیە لە پشت دەر و بتوێنێ. کاک سەمەد لێرەیە، بەندە بەندەم پێک دێنێ. سەمەد عەقید ڕەسوڵ ئەو یادگاریە دەمێنێ، ئەو یادگاریە دەمێنێ. ئای دین و ئیمانی بردوم بەو دوو چاوە بە خومارەی. سەریان لەڵدا لە کراسی ئەو دوو مەمکە هەنارەی. بۆ هەموو کەس تەرخانی، بۆ من غەم و پەژارەی. جارێ بەزەیت نایە بەو دڵای بریندارەی. دەست هەڵناگرم لە باڵات، بمبەنە پای سێدارەی. هێندە لە خۆم بێزارم، دەڵێم هەرێم لەو شارەی. دۆستێکی جوانم نییە سواری بکەم لە سەیارەی. عەسران پیاسەی لەگەڵ کەم، بیبەمە لای هەنارەی. دەمرم سەر دەنێمەوە، نابینم ئەو بەهارەی. کاک سەمەد لێرە بی، دایدەکوتم وەک گەوارەی. سەمەد عەقید ڕەسوڵ بەناوبانگە لەو شارەی. لە خۆشی عەمەر ڕەشی باڵ دەگرم وەک تەیارەی. لێی لە بەنەشەی لێدا، لێی لە بەو ساز و تارەی. ئایا وەختم زۆر پێجوانی، جلکی کوردی دەپۆشی. خۆڵ و باسکت هەڵدەکەی، بزن و مەڕی دەدۆشی. ئەی هەی بە قوربانت بم، زەن لە گڕ و لە جۆشی. زولفت وەک ماری زەنگی، شەڕ بە پیاوی دەفرۆشی. هەر کەس جوانیت ببینێ، تێک دەچێ بیر و هۆشی. لەو ڕۆژەوەی تۆم دیوە، نەمدیوە خێر و خۆشی. ماندی و خەستە و هیلاکی، یاخود کوێرمم نەخۆشی. سەد خۆزگەم بەو منداڵەی. ئەڵێی دەستە باوەش و کۆشی کاک سەمەد لێرەیە دانیشتێ بە ڕەش پۆشی سەمەد عەقید ڕەسوڵ دەڵێی لێم فەرامۆشی بە خۆشی عەمەر ڕەشی بە دوور بێ لە ناخۆشی لەگەڵ یونس سەرڕەشی سەر لە گڕ و لە جۆشی شەعری یونس سەرڕەشی سەر لە گڕ و لە جۆشی. ئای شیران یاری خڕ و خۆڵ مامزی چیا و دەشت و دۆڵ جوانی وەک تۆم نەدیتێ لە تورکیا و لە ئیستەنبوڵ هەرچەند جاری دەیبینم بۆی دەبم بە خاک و خۆڵ وەختە ببم بە فەرات ببڕم شاخ و دەشت و چۆڵ ناوێرم پێ بڵێم ماچێ دەست دەکا بە بۆڵە بۆڵ ئەو ڕۆژانەی لەبیر چوو قۆڵم دەکێشا لە قۆڵ بە دوو قۆڵی و پێکەوە دەڕۆشتینە فاملی مۆڵ ئێستاش وا نامدوێنێ سفرەی بێ ئەمەکی زۆڵ هەر پایەدار بێ سەمەد ڕێی نەکەوتە چاڵ و چۆڵ بە خۆشی ئەو عەبەیەی هەر فەقازی لێ دەدەم وەکی سەیارەی پەتڕۆڵ بۆ خاڵە عەبەیە و سەدان لێ وەکو نەهۆڵ. ئای تۆ دڵخۆش و ئاسوودەی من غەمبار و کز و مات خۆشم دەوێی بە دڵ و گیان لە یادی تۆم هەموو کات بەخوای لە دڵ نابم ساڵێک دابنیشم لەلات جوانی وەک تۆی تێدا نیە شاری منە عەرەو قەڵات ئەگەر لە ماڵێ دەردێی دنیا دێتە تەماشات ئەو گەنجانەی لای ماڵتان هەمووی دێنە سەر ڕێگات هەر کەس باڵای تۆی هەبێ بەختەوەرە لە حەیات دەست هەڵناگرم لە باڵات بۆ شێ بچی دێم لە دوات شێت و دێوانەی تۆمە ماچێکم دێ بە خەڵات ماچی سەر کوڵەمەت خۆشە شیرنترە لە نەبات ئاوات و ئارەزوومە دابنیشین بە ئیسرات فێر بلە ئامێز بگرم ماسکم سەر کوڵمی تەڵات خوا دەکا تۆ بۆ منوی ئەو کات دەگەم بە ئاوات سەمەد عەقید ڕەسوڵ بۆ تۆی دەڵێ زیوات سەمەد عەقید ڕەسوڵ لە یادی ناکەم هیچ کات بە شادی عەمەر ڕەشیا بەختەوەر بێ لە حەیات یونس سەڕەش لە کێیە لە یادی ناکەم هیچ کات بۆ عەبەی کەریمی لێم کەوی دەرد و بەڵات چاوەکانی ماچ دەکەم بە یادی کارەی برات بۆ کارە کەریمی ئەو خوایە بیدا نەجات لەو سجنەی بیبێ نەجات. سەر کوڵمەت نەدرەوشێتن وەکی یاقوت و دڕی دێوڕا دەبری بە لەنجا دەڵێی بەرخ و کاوڕی یاخۆ ئێرە لە ماڵ بی بۆ وا بێدەنگ و کڕی لەگەڵ خەڵکی ڕووخۆشی لەگەڵ بسارد و سوڕی دوێنێ کە ڕووی تۆ بینی هاتێ سەرت هەڵبڕی بە گۆشەی چاوی مەستت پەردەی دڵمت دادڕی دەزانم لەتاو جوانیت دەمرم بە کت و پڕی هەزار نەعلەت لەو کەسەی من و تۆی لێک دابڕی نەکەی بە قسەی بەدکاران بڕۆی و لێم هەڵفڕی بەدکاران زمان نووسن تۆش سادە و خۆش باوەڕی خوا نەکا بۆ من نەبی بەسەر خۆم دەکەم خوڕی دەست هەڵناگرم لە باڵت سندم بە تابڕی دەست هەڵناگرم لە باڵت با لێم دەن بە تابڕی هەر پایەدار بێ سەمەد ئەشهەد و شێرە کوڕی کوڕی عەقید ڕەسووڵیە دەیڵێم بە گەرم و گوڕی من سەمەدم خۆش دەوێ با پێم نەڵێ من زڕی نەخۆشی کاکە عەبەی سەدام دێ وەک تابڕی سەدام دێ وەک تابڕی. لەی پەڕی تا ئەوسێ لە زوانە کراس و کەوێ دەست هەڵناگرم لە باڵات یان دەمرم یان تۆم دەوێ نەعلەت لە دڵی شێتم بەبێ باڵات دەسرەوێ هەرچی دەکەم و ناکەم غەمی دڵم ناڕەوێ بەس ئەو کاتە دڵشادم ئەگەر چاوم پێت کەوێ خۆشە دەستت لەملی کەم بێ تا مێزم شەوێ قەدم لە قەدەداڵێ لە وەعدە شیرن خەوێ خاکی هەولێرم دەنێ بەبێ باڵات نامەوێ دەڵێی کۆترە باریکەی نیشتووی ئەلێرە و لەوێ پایەدار بێ کاک سەمەد کوڕ نییە توخنی کەوێ کوڕی عەقید ڕەسووڵیە قەزای لەو چاوەم کەوێ لە خۆشی عەمەر ڕەشید دەیڵێم تا نیوەی شەوێ برای یونس سەرڕەشیە یاڕەبی هەر سەرکەوێ بژی عەبەی کەریمی لە خۆمم خۆشتر دەوێ بۆ ئاری سەروەرانی بەندم بۆ ڕێک دەکەوێ لەگەڵ ئەو کاک کرمانجەی قەزای لەو چاوەم کەوێ. هەزار ماشەڵا جوانم چەند جوان و شۆخ و شەنگە چەندی لە باڵای جوانم ئەو کراسە ڕەنگ ڕەنگە لەبەر ئەو بەژنت دەمرم ڕێکەت دەڵێی تفەنگە لەبەر ئەو زولفەی دەمرم هەر وەک ماری لە جەنگە لەبەر ئەو مەمکەی دەمرم هێند خڕە پڕ بە چەنگە سەرم لەوە سوڕماوە بۆ وا مات و دڵتەنگە پڕ بە دڵی خۆم خۆش دەوێ چەند جوانە چەند چەلەنگە ڕوخساری دەڵێی مانگە هەڵدێ لەو شەوە زەنگە ئیمشەو شەوێکی ساردە دنیا مات و بێدەنگە دەڵێم با بچینە ژوانێ چاوجوانی دی درەنگە پێرد لە ئامێز دەگرم پێم وا وادەی جەفەنگە هەر پایەدار بێ سەمەد بۆ تۆیە ئەوە ئەنگە بۆ عەمەی خارە شێمەی وای دەبینم دڵتەنگە پایەدار بێ کاک بیلال دایمە بۆ من سەرەنگە لە خزمەت بیلالی دام بۆ وا مات و بێدەنگە بۆ وا مات و بێدەنگە. شیلان مەشکەی دەژێنێ شادان دەچێتە کانی شیرت سویتە بەر بێرێ شانە سویتە بەر نانی شەو بۆ ئەستەر دەخەوێ سای تێکەل لە سالانی ئەگەر با بدا غایە دێمە لای بە سەفانی ئەفساڵی خزمەت دەکەم بە شوانی و بە گاوانی چی بکەم قەولم نەعداتێ ئەو شۆکەم بچمە ژوانی هەتا بەری بەیانیان دەمژم سەری کۆڵمانی دەچمە شاری هەولێرێ چیم هەبێ لە گیرفانی بۆی دێنم خەنە و وەسمە لەگەڵ کل و کلدانی وعرە و خەنە و کەوبازن لەگەڵ مۆری و مەرجانی با عەسران لە ئەمریکا ئەو کچە پێی بێتە کانی ئاغای شەهید ئازادی مەردی و لە مەردەکانی ئەمن ئاغام خۆشدەوێ کێشان لە دارەشانی کوڕی شەهید ئازادیە سەر مەردە خوا دەیزانی چاوەکانی ماچ دەکەم بۆ کاک عەمەد هیرانی هەر پایەدار بێ سەمەد دانیشتم شان بە شانی عەمەر ڕەشی دەدوێنم دوایێ نەڵێی نەیزانی شادی یونسی براتە خۆم دەکەم بە قوربانی بژی عەمەی کەریمی دوایێ نەڵێی نەیزانی شاد بێ عەمەی کەریمی شاد بێ عەمەی کەریمی مەردی و لە مەردەکانی یادی کارەی کەریمی یادی دەکەم بە جوانی چاوی کارەی ماچ دەکەم دەک کوێر بم لە زیندانی. کێ وەک من بۆ دیدارت شەو و ڕۆژ بە پەرۆشە تا ئەوێ وەرە ئامێزم ژیان بە خۆشی خۆشە نەخۆشی جوانی تۆمم بە هێواشی دامپۆشە شەوانەم بە یادی تۆ ژووری تەنیام خامۆشە لە دووری چاوی تۆیا کەوتمە کەنار و گۆشە هەزار خۆزگەم بەو کەسەی دایمەن مەست و سەرخۆشە بۆ هیچ کەس تا سەر نییە دنیا خۆی بنی بۆشە دۆستێکی گیانیت هەبوو بۆ هیچ کەسی مەفرۆشە قەدری یەکێ بزانە کەوا بۆت بە پەرۆشە عەیبی هەموو خەڵکێکی وەک عەیبی خۆت داپۆشە زەمانە پیری کردم کەوتمە کەنار و گۆشە بۆ هیچ کەس وەفای نییە دنیا خۆی بنی بۆشە یەکێ دایم دڵخۆشە یە غەمبار و ڕەشپۆشە یەکێ دەستە مزگەفتێ یەکێ مەست و بێهۆشە یەکێ مەجازی نییە یەک لە گڕ و لە جۆشە بە شادی عەمەر ڕەشید نەڵێی لێم فەرامۆشە شادی یونسی براتە دەیڵێم مەتا پێ خۆشە تەعجوب لە سەمادی مام ئەوڕۆ بۆچی ڕەشپۆشە تەعجوب لە سەمادی مام ئەوڕۆ بۆچی ڕەشپۆشە بژی عەبەی کەریمی نەڵێی لێم فەرامۆشە لە ئازادیەوە هاتووم لە لای ساعەی سێگۆشە کۆچەر بە نەشەی لێدا لێیدا هەتا بێت خۆشە. ئای لە قەڵاتی هەولێرێ زۆر بڵند و بەرسەفایە. ئای لە قەڵاتی هەولێرێ زۆر بڵند و بەرسەفایە. بە دووربینی دەڕوانم ئەو گوڵەم وە بەرچاو نایە. نوستوە لە نێو گوڵاندا گوڵ پێی ناکەن بە قایە. دوێنێ قەولی پێدابووم بێتە دەرچی بێڵایە. ئەوڕۆ بۆم نایەتە ژوان عەجایب لە وەیلایە. لە بەرەو سنگە دەمرم وەک تاقی عەلی شایە. ساتەکەی سەردەستی ئاڵتونە یا تەڵایە. هەرچەند گەرمی هەڵێنێ دەڵێی ماری کوبرایە. لە مەدرەسەی عیشقی تۆ فاتم پایە بە پایە. تەعزوو لە کۆچەری مام دەنگی ئەو مایکەی نایە. کوڕی مام جەواریە بەسڵامەتێ بڕوایە. شادی سەرەنگ چاوشینی ئەحمەد فیتەر لە دوایە. بۆ عەمەی جەباری با نەڵێ لاوم نایە. هاتووە بە خێری دێنم بۆ هەرمان مستەفایە. سەمەد عەقید ڕەسوڵ شانمان بە شان یەکدایە. شادی عەبەی کەریمی کاک عەمە ڕەش لە دوایە. بۆ عەمە بۆ یونسی شاد بن لەو جووتە برایە. ئاری سەروەرانی با نەڵێ ناوم نایە. بۆ کرمانجی خەیرانی ئەو لەو مەجلیسەیدایە. عەمەی خارە شێمەی کاکە بیلال لە دوایە. کوڕی شەهید ئازادیە بەسڵامەتێ ئاغایە. لەگەڵ محەممەد هیرانی دەستوریان لە سەر نایە. سەرکار بە لاشاوە ئەحمەد خۆشناو لە دوایە. بە دڵ بە خێریان لێنم بە دوور بن لە بەڵایە. هەڵمە جوان و تەسویر کەوە ئەو شۆ بەو کامێرایە. ئای جوانی وەک تۆم نەدیتیەم لە سلەیمانی و هەولێرێ. هێندە زندی و زۆر زانا بە پیاوی ڕادەبوێرێ. سی لە دڵەی شێتم کەم ئەو جوانەی هەڵدەبژێرێ. لە بۆم نایەتە ژوانێ لەبەر کاشی ناوێرێ. ئەوڕۆ گەلێ تووڕەیە خۆزگەم بە دوێنێ و پێرێ. دوو شەوە چاوەڕوانم نامەم لە بۆ نانێرێ. دەترسێم بەجێم بێڵێ بڕوا بە خوام بسپێرێ. سەمەد عەقید ڕەسوڵ یا ئەڵڵا لە سەر خێرێ. بە شادی عەمەر ڕەشێ وا چاکە ژێ ڕادێرێ. بۆ عەبەی کەریمی با پێم نەڵێ ئاوێرێ. شاد بێ عەمەی کەریمی با پێم نەڵێ ناوێرێ. یادی کارێ کەریمی پایەدار بێ خوایە وا چاکە ژێ ڕادێرێ. ئەگەر کار ئازاد بی با پێم نەڵێ ناوێرێ. شەرتە گەعدێشی بۆ بکەم نەکرابێ لە هەولێرێ. نەکرابێ لە هەولێرێ. ئای هەزار خۆزگەم بەو خاڵەی وا لە سەری کوڵمەتە هەمووی لە تاو جوانیتە زەرگ و دڵم لەت لەتە شێوەک من تۆی خۆش دەوێ دایمەن بۆت بە عەسرەتە بە قوربانی تۆی دەکەم مەرسی ماڵ و سەروەتە لە دارەی ئەو دنیایەی شێوەک و من نیگمەتە من و تۆ لە یەک دوورین بۆ یەک نابین زەحمەتە نازانم بۆ ئەو خەڵکە بەمن و تۆ ناڕەحەتە ئەوەی دوودڵان لێک دەکا هەر قابیلی نەعلەتە جوانی ئەو هەر نەدیتیە لەناو ئەو مەملەکەتە ماشەڵا یارم جوانە دەڵێی حۆری جەنەتە شەوان تاکو سبیانێ ئەو ئایفۆنەی لە خەتە لەگەڵ ڕەفیقەکانی هەر خەریکی سوعبەتە دەڵێم بۆت دێمە ژوانێ تا کەلێن و دەرفەتە جوابی من ناداتەوە دایمە لێم لە هەنجەتە لەبەر چیە نازانم بۆ وا لە من بێمنەتە سەمەد عەقید ڕەسوڵ بە سام و بە هەیبەتە من سەمەدم خۆش دەوێ ئەو گەعدەیە تایبەتە ئاری سەروەرانی بەندەی وا لە خزمەتە لەگەڵ کرماس خەیلانی ئەو کوڕە بلیمەتە ئەمەی خارە شێمەی خۆشم دەوێ هەڵبەتە پایەدار بێ کاک بیلال ئەوە ئەنگە تایبەتە ئاغای شەهید ئازادی ئەو شۆ لێرە دەعوەتە لەگەڵ محەممەد هیرانی بەندەی وا لە خزمەتە بەندەی وا لە خزمەتە بەندەی وا لە خزمەتە. ئای لەبەر ئەو بەژنان دەمرم هەڵچوە دەڵێی چنە عەرەم لەبەر ئەو کەزگەن دەمرم ڕەشەن دەڵێی ڕەشمارە لەبەر ئەو چاوەن دەمرم چەندە مەست و خومارە لەبەر سەر کوڵمەن دەمرم دەڵێی گوڵی بەهارە لەبەر سەر سینگت دەمرم پڕ لە خۆخ و هەنارە ئاوات و ئارەزوومە بۆ ژێر ببم بە گوارە شێت و شەیدای جوانیتم ئەو خوایە ئاگادارە بەبێ باوەڕ ناتوانم چی بکەم چارم ناچارە خۆشترین کاتی ژینمە کاتێک کە تۆم لێ دیارە دەست هەڵناگرم لە باڵات بمبەنە پای سێدارە باڵای تۆ بۆ من نەبی جێ دێڵم ئەو هەوارە کە دوورم لە چاوی تۆ ژینم وەک ژەهری مارە دەنێرمە خواستێنی تۆ چیم خزم و کەس و کارە پایەدار بێ سەمەد دەمێنێ ئەو یادگارە کوڕی عەقید ڕەسووڵیە بەناوبانگە لەو شارە ئەمن بڕوام خۆش دەوێ ئەو کوڕی مام جەبارە بۆ سەرهەنگ چاوشینی دوور بە دوور لە من دیارە شادی ئەحمەد فیتەریە بەندەی بۆ خزمەتکارە هەر پایەدار بێ ئەمە دەیڵێمەوە دووبارە بۆ هەرمان مستەفایە دەیڵێن بە ساز و تارە لێی دە بۆ ساز و تارە بۆ ئەحمەد خۆشناوێ و چاوم کاکە سەرکارە چاوم کاکە سەرکارە. ئای بەهار وەرزێکی خۆشە گەو بە قاقا دەخوێنی کانیاوی کوێستانەکان ئاوی ڕوون هەڵدەقوڵێنی شیژە کوردەی لێهاتی دەچێ ئاوی لێ دێنی خۆش بە حاڵی ئەو کەسەی نازەنینی دەدوێنی لەسەر چینە بەسیزی بۆچی زیزی نامدوێنی هەر بۆیەم زۆر خۆش دەوێ شل دەبەستێ پشتێنی بەین و بەینە ڵازوانە ڕوومەت وەک بەفر خوێنی شادی کاک سەمەدیە ئەو یادگاریە دەمێنی کوڕی عەقید ڕەسوڵیە بەندە بەندە پێک دێنی من سەمەدم خۆش دەوێ خودا لەمنی نەستێنی ئەو کڵۆکەی لێ جوانە داینایتە بەر پشتێنی داینایتە بەر پشتێنی.